سلام علیکم. کاشێ کوێ؟ خالێ من کوێ؟ وەزعت کوا؟ با ئەمن ئیسراحەتم کرد گەیشتمە عەردێ. کوێ سەعات کوا؟ تەندروستیت کوا؟ الحمدلله ئەم گۆکونە باش. ئەمە کەناڵی دیمەن و بەرنامەی ئاواینە. بەرێ. هاتنە قەشقەی ڕمیانی گۆینە. بەخێر بێن سەر کوێ سەعات کوا؟ یاخوا بەخێر بێن. تەندروستیت باشە؟ وەڵی لە خوای گەورە بە زیاد بێ. چ تێ بەس خەریکی؟ وەڵاهی من خەریکی حەیوانداریم و ئیتر تۆ کردنی دەغ. وەڵاهی ئەوە وشەی گوتی دەرێ نور عەلە نور ئەو بەدرێمێ. هەموو بەرنامەکەمان بە ناوی ئاواییە. عەزمان لێیە وچ کابرای گوتی ئەوی لە گوندیە خەریکی ئەو بابەتەی بیت. گوند بۆ شتان و جوانە. بە تاکید وایە ڕاست. ئەدی شناوی؟ نەوەڵڵا ئەشنایمان نەکردی بەس لۆ خۆمان ئەو پارچەکەمان کردی لۆ خواردنی ئەو هیچ نە قچۆکێ باخچە. لۆ باخچەی لۆ خۆمانی تر بای خۆمان دەکاتن. ئەشیانەی کردمانە بی قەدیم قەدیم قەشقە تورە چیگەرە خۆشیە جستانە. بە تاکید وایە بەرێ. وەنیا خواردتم بخۆم. وەڵا وایە ڕاست. شفتی و تورە قەشقەی بەناوبانگ بوو. بەرێ وایە. ئێستا شیناویش لێرە کم دەکرێ؟ وەڵا ئێستا شیناوی لێر کوانە ناکرێ زیاتر مەڕداری و فەلاحەتیە. ئەوە. بەو دوانەوە خەریکن خەرکی گوندی. دەغرە سەر بازاڕ کو؟ بە خودای بازاڕی خۆش نەبوو بەس لە خوای بە زیادی باش بوو. یعنی بڕشتەکەی باش بوو بەس بازاڕەکەی باش نەبوو ئەگینا لە بڕشت عەیبی نەبوو. یعنی بە کوردەکەی خەرمان بەرەکەت داهاتەکەی باش بوو بەس داهاتەکەی باش بوو بەس پارەکەی کەم نەبوو پارەی کەم بوو بە تاکید. کار و بەرخیش هاتنەوە. هەرێ والله. ئەو بەرخانە لۆ ساوانە. والله ئەوە دووجار زێنە. دووجار زێنە. بەس دەرێن بەرخەی دووجار زێی درەنگ گەرمای لێ دا زۆر باش باش نە. ئەم خۆشمان مەڕمان هەبووە. کاچێ کوێت و بەزت کووە؟ والله باش نەخوا. سەکەت بە چ خەریکی؟ والله ئێمە لێر حەیوانم لێ خەریکی حەیوانداریم بەری. ئەدی لە خارعمەدیشم پرسی لە خوارێ گوتم شەوین شەو بە شێ گوتم ئەو شتان ناکەین ئێستا. وەڵی ئێستا ئیمە دەکەین کاکە ئێستا ئێمە لەوانەیە یا هەفتەیەکی ئەوە دەڕۆین دەچینە بانیەکە لەوانەیە دوو مانگ سێ مانگ لێ دەبینە تا مانگی دەوانە ناینەوە. لەعین لای چۆمە زەردەرە لای؟ تا لێکوانە بەسە دەکەین تقریبا ساعت نیوێک لە مارێ دوورە. هەر ڕاست دەڕۆین ئەوێن دەرێ تقریبا تا مانگی دە لەوێ دەبین مانگی دە ئەوها دنیا سارد دادێ و دینەوە ماری. بە کوردەکەی دانەکەش دەخوا عەیوان و پەراخەکەش دەخوا. ئەرێ وەڵا هەتا لەوێ خلاص دەبی ئەوێ خلاص بی هەتا پایز دادێ. هەتا پایز دادێ ئەتە دوای دێنەوە ئاقارەکە و دێنەوە بنمارێ ماناوە لێن درێ خلاص بی ئەتە دەگەڕێینەوە گەر نا دەچینێ هەفتەک دە ڕۆژکە ئەوها. مەڕتان چییە کوردیە عەرەبیە؟ وەڵاهی کوردی و عەرەبیە یەک بابەت نییە ئیمە. چیانە باشترە؟ بەخۆی کوردیەکە باشترە بەس کوردیەکە لێرە لە بۆی ئەو زورگە ڕەقەیمە لۆ کوردی باش نییە دەست نادا. عەرەبیەکە باشترە و سەریحترە دەنا دووبری لوب باشی مەڕی کوردی باش. نابن دەوزێ ئەو عاوێ. وەڵی دەچین بەس مدە خلاص دەبی. ڕاستە. هەر پاس دەبی شەو بانگ دەچینە خوارێ خلاص دەبی معناوە دەبی بڕینە لایەچکە. دە باشە. قەلبتان ساغ بی. سەلامەت دەستان خۆش بی. من گەلە بەخێر. ئینشاءالله هەموو شتێکتان دەبی بەس خەمتان نابی. تۆمان خۆش.